You're getting to be a big boy. I'm just a kid who's 4. Each day I grow some more. I like exploring. I'm Caillou. So many things to do. Each day is something new. I'll share them with you. I'm Caillou. My world is turning, changing each day. With mommy and daddy, I'm finding my way. Growing up is not so tough, except when I've had enough. There's lots of fun stuff. I'm Caillou. Caillou, Caillou, I'm Caillou. That's me. کایۆ و خلیسکێنە گەورەکە. ڕۆژێکی خۆشی هاوین بوو. دایکی کایۆ بر بۆ باخچەکە. سوش! کایۆ خەریکی چیدەوە؟ بەسەر شاخە سەرەکەم و دوای ئێمە خوارێ. ئۆ، ئەوە سەرکێشیەکی زۆر گەورەیە. دیارە تۆ زۆر ئازای کایۆ گیان. وایە! سوش! زۆر باشە کاکی شاخەوان، ئەوە گەشتین. بێنیتان باش. بۆ سەردانی مەلەوانگەکە خۆت ئامادەکردووەکایەوە؟ بەڵێ! دواترەوە بینمەوە دەی کاتێکی خۆش. باشە، خۆت لەگەڵ دایکە. کایۆ زۆر دڵخۆش بوو کە ئەچێ بۆ مەلەکردن لە ڕۆژە گەرمەکانە. مەلەکردنی لە هەموو شتێ پێ خۆشتر بوو. گڵۆپی سوور واتە بۆستە. زۆر باشە کایۆ. گڵۆپی سەوز واتە ئەتوانی بڕۆی. زۆر ڕاستە. هەمووتان دوام کەون. کە جوانە نۆشتانە! دێتە لای جوانەکە پێشکەوت. کایۆ حەزیە کرد ئەو نەبەرز بێتەوە بگاتەوە بە باڵندەکان. زۆر باشە هاوڕێیان کاتی ئەوەیە بچینەوە بۆ مەلا. زۆرم حەز لە مەلەکردنە. سیرکە کایۆ خلیسکێنەی ئاوی! ئەمە خەتوماریە. مەلەوانی فریا گوزارە. ئەمڕۆ یارمەتیتان ئەیە؟ جوان گوێ لێ بگرن و چیتان پێڵێ بە قسەی بکەن. بزانم ئەزانی من چیم؟ بڵق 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 بوق بوق بوق. تەناسی! ڕاستە، وەرە با بچین سواری خلیسکێنەکە بین. کایۆ خلیسکێنەکەی کەمێک بەلاوە ترسناک بوو. نۆرەی توێ کلیمەنتەن. اینجا نۆرەی توێ لیۆ. زۆر خۆشە! بڵق بڵق بڵق. زۆر باش ئێستا نۆرەی توێیە. ئەمەیە دووبارەی بکەمەوە زۆر خۆش بوو. کایۆ وای زانی ڕێگەکە تا خوارە زۆر دوور و درێژە. دوودڵ بوو لەوەی بچێتە سەر خلیسکێنەکە. کایۆ، ئاسایی ئەگەر ناتەوێ خلیسکێنە بکەی، بەڵام ئەبێ بە پلیکانەکانە دابەزی.
پێش هەرگیز سواری خلیسکێنی ئاوی بوویت؟ نەخێر، ڕەنگە یەکەم جار تۆزە ترسناک بێ، بەڵام ئەگەر یەک جار تاقی بکەیتەوە ئیتر حەزی لێکەی. ئەزانی چی؟ من جاران لە جوولانە ترسام. بەڕاست؟ بەڵێ، حەزم ناکرد بە جوولانەکە زۆر بەرز ببمەوە. من حەزەکەم زۆر بەرز ببمەوە. بەڵێ ئەزانم، چاوم لێبوو لەگەڵ لیۆ چەند بەرزە بوونەوە. منیش کە جارە تاقیم کردەوە ئیتر حەزم لێ کرد. ڕەنگە تۆش ئەگەر جارێ خلیسکێنی ئاوی تاقی بکەیتەوە حەزی لێ بکەی. ئەڵێ چی؟ باشە! کایۆ هێشتا تۆزێ ئەترسا، بەڵام مەبەستی بوو ئەم جارش خلیسکێنە ئاوەکە تاقی بکاتەوە. زۆر چاکەکایەوە. ئەوە هێنێ بۆ پلیکانانایە سەرکەوی. کاتێک کایۆ بەسەر پلیکانەکانە سەرەکەوت، وا خەیاڵیە کردەوە کە بەسەر شاخێکی بەرزە سەرەکەوێت. ئافرین، ئەی حەزە لێی بوو؟ بەڵێ! بزانم ئەزانی من چیم؟ بڵق بڵق بڵق. یەک دنیا دەست و قاچیشی هەیە. هەشت پێی تۆ؟ ڕاستە، با دیسانە خلیسکێنە بکەین. باشە. 1 ملیۆن جار ئەتوانم خلیسکێنە بکەم. منش ئەتوانم 1 ملیار و ملیۆنێ جار خلیسکێنە بکەم. کایۆ؟ جۆنی دیکە، یەکەم جار ئەترسام لە خلیسکێنە ئاویەکە خلیسکێنە بکەم، بەڵام ئەمڕۆ ئەتوانم. کایۆ هەموو بەسەرهاتی خلیسکێنە ئاوێ گەورەکەی بۆ دایکی گێڕایەوە. بۆی وا خەیاڵم کردەوە کە گوایە بەسەر شاخێکی گەورەیە سەرەکەم، دوای ئەوەی تر نەترسام. ڕێک وەکو بەیانی بە ئۆتۆمبیلەکە بەسەر شاخە سەرەکەوتی؟ ئەمە شاخەوانە بچکۆ لە ئازاکەی خۆمە. ئێستا ئەتوانم 1 ملیۆن و ملیار و تریلیۆن جار خلیسکێنەی ئاوی بکەم. کایۆی دەریاوان. بابە و دایە خۆیان ئامادە کرد بچن بۆ ئاهەنگێک. دایە زۆر جوانیت. زۆر سپاس. ڕاستی زۆر جوانە. کی لە ئێمە بێ باوکە؟ بابە گەورەیەت وتیشی شتێکی چاوەڕوان نەکراوی پێ بۆتان. کایۆ دڵخۆش بوو کە بابە گەورەیە بۆ لایەن، بەڵام نێزانی شتە چاوەڕوان نەکراوەکە چییە؟ بابە گەورە! بابە گەورە! بابە گەورە! سڵاو بابە گەورە! سڵاو کایۆ! هێ ڕۆزی کچە گەورەکەم، خێرا با بچینە ژوورەوە لەوا چێت زریانێک بەڕێوە بێ. ڕۆزی زۆر جوانە. بە دڵنیاییەوە ئازیزەکەم. ئەو کیسەیەکی دێ بابە گەورە، ئەوە سوپرایزە؟ سوپرایزی چی؟ ئەوە گۆرەوێ پیسەکانمە. هێناومە بەڵکو بۆم پشۆی کایۆ. بابە گەورە، دڵنیام تۆ گۆرەی پیسەکانە نەهێناوە. بەڕاست؟ بابزانم. ڕاستەکەی با بچم خۆم گۆڕم و تەماشا بکەین بزانین ئەم کیسەیە چی تایە. بابە گەورە! بابە گەورە! بابە گەورە! بابە گەورە! کتێب دەربارەی کەشتی؟ ئەزاننەوە چییە تەماشای پێکە؟ ئەوە بۆ بینینی شتە دوورەکانە. ڕاستە، ئەوە پێڵێن دووربین. واو! دووربینی ڕاستی! چاوم لە گیلبەردا، زۆر سەبەلاح دیارە.
ئەمە شتەکان زۆر نزیکە خاتۆ بابە گەورە. شەو شاد کایۆ، شەو شاد ڕۆزی. شەوشاد ئازاری بابە گەورە نێن. بەڵێ باش. با ڕۆزی سیرکە. کایۆ ئەترسا ڕۆزی دووربینەکە با بە زەویەکەیە. هانێ ڕۆزی من ئەیگرم. چاوێکە بن و قەنە و سەیری بکە. ئەوە نابێ ڕۆزی، جوان سەیری بکە. بابە گەورە دەستی کرد بە خوێندنەوە دەربارەی کەشتی و دەریاوانە ئازاکان و دەریا گەورە شینەکان. سەیری ئەمەکەن مناڵینە. ئەم کاپتنە لە پێشی کەشتیەکایە. کەشتیەکەش لە ناو دەریایەکی گەورایە. ئەی بۆ هاوارەکە. فەرمان بەسەر تاقمەکەیاکە. اینجا کە فەرمانیان پێیەکە تاقمەکە سڵاوی بۆکەن و ئەڵێن بەڵێ کاپتن. بەڵێ کاپە. حەزەکەن ببن بە تاقمی من؟ بەڵێ. ئامادە بن. بەڵێ کاپتن. بەڵێ کاپە. چارۆکەکان هەڵبەنەوە. بەڵێ کاپتن. دەواازەکان داخۆن. بەڵێ کاپتن. دەواازەکان داخن؟ کاتێک کە زریانیت بۆ ئەوەی ئاو نەچێتە ژوورەکەەوە بێت هەموو پەنجەرەکانیش دابخەن. ماناکەی وایە. ڕۆزی خەوێت؟ سیرکە بابە گەورە. ئەوە سەرەکەوێ بۆ ئەوەی چارۆکەکان چاک بکە. ئۆ لەواتە ترسناک بێ بۆ ئەوەی سەر بکەوێ، وانییە؟ دڵنیام وایە. دەریاوانەکانە بێ زۆر ئازابن. تۆڵێکی ڕۆزی. لەواچێ کاتی خەو بێ. زوویەمەوە کایۆ. کایۆ حەزی لە هەورە گرمە نەبوو. ئەیزانی پێویست بە ترس ناکات. بەڵام دەنەکەی ونە بەرز بوو کە جارجار ئەیترسان. کایۆ بیری لە کاپنێکی ئازا کردەوە کە لە کەشتەکە بوو. لە هەورە گرمە ئەترسا. زریانێک دەست پێ بکە. هەمووتان ئامادە بن. چارۆکەکان هەڵبەنەوە. بەڵێ کاپتن کایۆ. دەواازەکان داخن. بەڵێ کاپتن کایۆ. باوکە. لەگەڵ بابە گەورە کاتێکی خۆشتان بردە سەر؟ بەڵێ کتێبێکی بۆ خوێندنەوە دەربارەی کەشت و دەریاوانەکان. ئێستا ڕۆزی بردو بۆ نووستن. ئێستاش نۆرەی کاپتن کایۆیە. دەی با بڕۆین. خۆ هەڵەیەیت؟ خۆڵە دەی بە کۆڵەو بە مەسەرەوە کایۆ. هیوادارم هەورە گرمە بێڵە بخەوی کایۆ گیان. کاپتن کایۆ لە هەورە گرمە ناترسێ بابە گەورە. پێم خۆشەوایە. شەو شاد کاپتن کایۆ. شەو شاد بابە گەورە. کایۆ ئیتر لە هەورە گرمە ناترسا. ئەم شەو کایۆ کاپتنێکی زۆر ئازا بوو. دەریاوانی. A whole
mates, time to set sail. Come, my friends, and follow me. Come, my friends, we're off to the sea. With a hi-ho, away we go, sailors to the bow. Hoist the sails, catch the wind, we're really moving now. Sailing, sailing, over the ocean blue. Sailing, sailing, come and join Caillou's crew. I hope nobody gets seasick. Now if the wind picks up and a storm is near, don't be afraid, 'cause Caillou's here. I think I see a pirate ship, we better make a turn. Hey, is that a whale I see swimming off the stern? Sailing, sailing, over the ocean blue. Sailing, sailing, come and join Caillou's crew. Ahoy, mates, I see land. Caillou, time to get out of the bathtub.